ئەگەر خۆتان وێنەتان گرت کە پێش چەند خولەکێک بینیتان ئەم کارگە چ دووکەلێکی ژەهراوی بەسەر ئاسمانی شاری سۆران و ئیدارەی سەربەخۆی سۆراندا دەپرژان. بۆیە ئەمڕۆ بە بڕیاری لیژنەکە لە ژێر ڕاسپاردە بڕیارەکانی جەنابی سەرۆک وەزیران کە بڕیاری داوە بۆ هەموو پاڵاوگە و کارگە ناسیەکان کە لە هەرێمی کوردستانە کە مۆلەتێکی ژینگە یاخود بلەی تەندروست نینە یاخود ژینگە پیس دەکەن دەبی دابخرێن. لەم سونگە قایمقامیەتی قەزای ناوەندی سۆران لیژنەیەکی پێکهینا بە سەرۆکاتی فەرمانگەی ژینگە ئیدارە سەربەخۆی سۆران و نوینەری بەرگری شارستانی سۆران و هەروەها نەفت و کانزاکانی سۆران و قایمقامیەتی قەزای سۆران کە هەلبستن پێداچوونەوە بە رێکخستنی هەموو ئەو کارگانەی کە لە ئیدارەی سەربەخۆی سۆران هەن و پیسکەری ژینگە پێداچوونەوە بکرێتن. بۆیە لەم سونگەوە ئێمە لەم ئەم کارگە کە ئەمرۆ ئیشی دەکرد و ماوەی چەند مانگێکە ئیش دەکاتن یەکێک بوو لە پیسکەرە هەرە هەرە باوەکان لە ژینگە ئیدارە سەربەخۆی سۆران، بۆیە بڕیاری داخستنماندا و مۆلەتیش پێ ئەدەن کە پێویستە ئەم کارگە لە ماوەی ئەم ماوەی کە داخراوە لە ماوەی ئەم دوو سێ مانگەدا تەواوی مۆلەتە ژینگەکان و تەندروستیەکان و بەرگری شارستانی و هەروە نەفت و کانزاکان دەربهێنیتن هەروە پابەندی ڕێنماکان بیتن. من بێت ئەگەر باسی مۆلەتی ژینگەی بکەم چونکە ئەم کارگە دەبیتن نزیکەی 200 مەتر دوور بیتن لە شەقامی گشتی کەس هەیە لەسەر ڕۆخی شەقامی گشتیە ئەم کارگە دەبی چاودێری ژینگەی بیتن هیچ چاودێریکی ژینگەیی نیە ئەم کارگە دەبیتن فلتەری هەبیتن واتە بۆ کارکردن بۆ ئەوەی هەوایەکی ساف دەربداتن کەچی فلتەرەکانی هەر کۆنن و هەر نیشن بۆیە پێویستە لە ماوەی ئەو مانگەدا یان ئەو دوو سێ مانگەرە کە بۆمان دیاری کردووە سەردانی قایمقامیەتی قەزای ناوەندی سۆران لیژنەکانی وەکو فەرمانگە و تەندروستی و بەرگری شارستانی بکاتن بۆ ئەوەی کۆی ئەم مۆلەتانە دەربێنیت بۆیە ئەم کارگە ئەمە تەنیا بەم کارگە نەوەستین ئەمە دەستپێکی بوو چونکە لە ئیشدا بوو چار کارگەی ترمان هەس سەردانی هەمووان دەکەن و پابەندی.